سەتای هاتنی ئەو بیرۆکەی ئەوە بوو کە خۆم وەرزشوان بوو یاری ئاسنمان کرد. دواتر وایلی هات زانیم کە دەبێت خوانی باش بخۆی بێتە بتوانین لە شدارێکی ڕێک دروست بکەین. ئەوە بوو ئەو خوانەیە کە خۆم دروستمە کە یاندایکم بۆ دروستیە کردم هەڵسی بوو بەس ئەوە بوو تامی خۆش نەبوو. یعنی سترگلشی زۆر یعنی کاتێکی ناخۆش بوو، هەر ئەمیز لە شدارێکی جوانمە بێ و خوانەکەش زۆر ناخۆش بوو. دواتریش ئەو بیرۆکەم بۆ هات کە بتوانم رێستۆرانتێکی تەندروست بکەمەوە لە هەولێر. خواردنەکانی ئمە فەرقی، یعنی بۆ ئەوە نییە گەس و فەلافل و کەباب ئەو شتانە نییە. خواردنی مە زیاتر زربەی زۆری سیکە، خەزراواتە، بە سینگ و گۆشتی، یعنی هەیە بەس ئەوەیە گرل کرایە، یعنی ئەوە نییە کە بە چەوری سۆر بکرێتەوە شتێکی لە بابەتە. هەروەها ناوابێگەریش خاصمان هەیە کە هێڵسیە سەحیە بۆ تەندروستی. ماش سەرمومان هەیە لێرە لەگەر ماش پۆتەیتۆ سێرڤ دەکرێ. ئەو خواردنانی ئێمە دروست دەکرێت ئێستا بۆ برنجیشمان هەیە، بەڵام ئەم برنجە بێت چەوریە، یعنی ستیم کراوە تامێکیشی دراوەتێک کە بێتان نەبێ، یعنی هەر هەمانشت بۆ هەموو زۆرە خواردنەکانی تر ئەوەیە کە شتەکە تەندروست بێ و تامیشی خۆش بێ. یعنی شیعری شوێنەکەش ئەوەیە، یعنی ئیتینگ هێڵسی مەید تێستی، یعنی خواردنی تەندروست بە تامێکی خۆش. وەکو ئۆنلاینیش لەسەر فیسبوک و ئەو شتانەش هەر بە لی تەلەفۆن و تەلەفۆن ئەکرێ دامان ناوە لێوێنەر زیاتر لەسەر ڕووی دریڤەری. دایەتی ئەوەیە کە زیاتر بۆ وەرزشوانانە، بۆ کەسانێکی معەنە، یعنی ئەوەیە کە ئەو کەسانی دەیانەوێت کە کێشیان دابەزێنن لە شلارێکی جوانیان هەبێ، خواردنەکانیش لە ڕووی تامەوەش کواڵیتێکی بەرزی هەبێ. ئەو خاپە ناوێکی خاصە کە مایکرۆوەیڤ سەیفە. ئەمە ئازانی ئەو وەرزشوانانە پێویستە لە کاتێکی معەن خواردن بخۆن، یعنی شەرت نییە هەموو شتێک بۆیان بێت، هەندێک جار پێویستیان بەوێ لە کاتێکی معەن بخۆن. ئەوە ئەو ناخواردن ئەگەر لە فریزە داینیان سەلاجە دایبنیت تێک ناچێت، چونکە ئەو کۆنتەینەرە کە خاص دروست کراوە ئەو خاپە واکە، یعنی نەگەرمیەکەی مشکلە هەبێت دواتر چ گەرمیەکەی بۆ مایکرۆوەیڤ، نە نەخۆشیی تەندروستی بۆ دروستکردن شتێکی لە بابەت. قاعەکانن یان هەر بەخۆی قاعەکان خۆیان کۆنتراکتیان هەیە، یان شەریکاتە کە دەیەوێت ئەو کەسانی کە لای ئیش دەکە بە شێوەیەکی تەندروست بژیت و یعنی لەگەر ئەوەی کە کوردێکی زۆر یعنی ئەو ئایدیان لە پێخۆش بوو، هەروەها ئەزنەبیەکانی ژۆکۆ ئەمریکەکان وانیش ئەو ئایدیان پێخۆشە و دێنە لامەن. ئینشاڵە لەم زوانە خەریکین لە سلێمانی دانی یەکتر بکەینەوە.